هەندێک جار تێمە خیانەتە گەر خەڵکی وابی بکات هیچ کارت نییە خیانەت ئەوەیە کە سەروت و سامانی ئەم خەڵکە بەهادر بێ خیانەت ئەوەیە کە شەفاف نەبی لە پرۆسەی نەوتیدا خیانەت لەوەیە کە ئەم نەوتە هیچ ژێر عەرزە هی هەموو خەڵکی کوردستانی هی نەوەکانی داهاتوومانە هی یەک مانگە تاکو سەد ساڵ و ئەمانە تۆ مەجموعەیەک دەستی بەسەرا بگرن و ئانە بکەن ئەوە خیانەتی گەورەی لە هەرێمی کوردستان خیانەت ئەوەیە کە تۆ کەسێکی داما و خانەنشینێکی داما و تۆ مووچەکەی پێ نەدەیت فەرمانبەرێک کە ڕۆژانە ڕوادەوام کاتوانە تۆ نەکەی کە هیچ مەزریکی ترین نییە جگە لە موچەیە خۆشیان لە گەورەترین خۆشترین ژیانە و لە هایلایوی ژیانەژین ئەوە خیانەتی گەورەی ئەوە خیانەتی عوزمایە ئەوانی کە ئەوان ئەیکەن بەرامبەر بە خەڵکی کوردستان بەرامبەر بە ژیان و قوتی خەڵکی کوردستان ئەوە خیانەتی عوزمایە ئەمەی تر بۆچی خیانەتە کە تۆ خۆ دەوڵەت بەشێکی لە دەوڵەت مەترسیە بۆ سەر ئابووری سەر بەخۆ بۆ سەر قواری هەرێمی کوردستان بۆ سەر و شۆڕشی کە ساڵانێکە لەم هەرێمە ئاکرێ بۆ ئەم قواری شۆڕشیشی یعنی تۆ شۆڕشەکە ئەو شۆڕشە ڕۆیشتووە هەرێمەکە و دەستوورەکە ومانە ڕازی بووە لەسەری هەرێمەکەی تەسلیم بە عێراق کرد و کرێتی بە هەرێمێک لە بەش بەشێک لە عێراق ڕازی بووە بە هەموو حسوانە ئەو هەموو پارەپولی کە لە دەوڵەتی عێراقی و ئانە بۆیان هات لێرە برابەشیان کرد لە بینی خۆیانەوە ژیانێکی شاهانەیان بۆ خۆیان دروست کردووە یعنی من تێناگەم ئەگەر عێراق بەو ئەو عێراقە دژمنکاریەیە خۆ ئەمە قەزی فەڵەستین و ئیسرائیل نییە عێراق ئەگەر داگیرکەرە عێراق ئەگەر دژمنی ئەم ملەتەیە ئەگەر عێراق ئەگەر وڵاتێکە تەنها چاوی لەسەرەوەی ئەم هەرێمەمانینکە بۆ تەعاملی لەگەڵاکەی بۆ سەر و کۆمارەت لەوێیە بۆ جێگری سەرۆکی پەرلەمان لێ بۆ شەڕ لەسەر وەزیرەکەیت بۆ شەڕ لەسەر قائیدی فرقە و ئەماناکەین تێناکەم یعنی تۆ ئەگەر بڕیارداوە عێراق دژمنە تاوا بڕیار بدە لەگەڵ خەڵکی کوردستان بڕێ عێراق دژمنە ئێمە خۆمان لا ئەم قواری خۆمانە خۆمان ئەژێنین مەعیشەتی خۆمان ئەوە ناکەین بەڵام تۆ ئەی بینیت لێرەوە بە من بڵێ بە خەڵکێکی داماوی کوردستان بڵێ هەر چاوێکان لە بەغدا بێت خیانەتە بەڵام خۆی چاوی لە گەورەترین و گەورەترین بۆزبەرستان قساکەن کە دەڵوتری عێراق چێتیەکەن ئەمە لە بەرژۆندی حکوومەتی عێراق قساکەن دژیارێمی کوردستان و بەرژۆندی تەنها یەکی پارتی عێراق چێتیەکە ئەگەر عێراق چێتی بێت ئەو حزبە عێراق چێتیەکە کە چاوی لەسەرەوە یەک گەورەترین پۆست لە عێراقە کە پۆستی سەرۆک کۆمارە لە ئەنجومەنی وەزیران لە ئەنجومەنی لە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ئەو پۆستانە بۆ خۆی داگیرکە ئەو هێزانە تەنها ئەو هێزانە عێراقچی ئەسڵی ڕاستەقینەن کە یانەوێت کوردستان بە لینکی پۆستە گرنگەکانی بەغدا بەستنەوە بە قووت بکەن ئەوانە عێراق ئەوان وای نابین دەڵێن ئەم پۆستانە بۆ بەهێستنەوە و هێشتنەوەی پێگەی هەرێمی کوردستان عیبەیەکە خەڵکی کوردستانیش پێی وابێ ژیان و قووت ئابوریەکەیشی با تەنسیق بێ لەگەڵ حکوومەتی عێراق با تەنسیق بێ لە بینی حکوومەتی عێراق و ئەوانە هەرێمی کوردستان چەندی پێدرێت مەعاشی خەڵک و بودجەکە چەند دەتوانێت تەرخانی کات و حکوومەتی عێراقیش چەند دەتوانێت تەرخانی کات کاکە من لە لوژنەی دارایی بووم لە پەرلەمانی کوردستان لە خولی سێمی پەرلەمانە چوار ساڵە لوژنەی دارایی بووم ساڵانە پارەیەکی نەقدینەی باشە هات هەموو مانگێک هات بۆ هەرێمی کوردستان حسەی هەرێمی کوردستان لە بودجەی عێراقیا دیاری کرابوو حسەی پارێزگاکان دیاری کرابوو پارەیەکی باش و پاک لە بەغدا هات بەبێ هیچ کێشەیەک وانەیە ئەو کاتە لە 2009 کەس باسی عێراقچێتی و خیانەت وانەی کرد لە 2005 و 6 و 9 و 10 و 12 و 13 پارە لە بەغدا هات هەموو بودجەکەمان لە بەغدا هات بۆ کەس باسی خیانەت و باسی ئەوەی ئابووری نەکرد و باسی ئەوەی نەکرد پارە لە بەغدا بێ هەرێمەکەمان تیایە ئەو فترە بۆ تیان نەچوو ئێستا بۆ خێرە کە خەڵک برسیەتی خەڵک هەژارە کە توانای موچەدانت نییە پرۆژەکان وەستاوە خزمەتگوزاری لە سفرایە ئێستا بۆ چاوت لە بەغدا بێت پێت وابێ خیانەت و ئەوانەیە چ بەغدایەکیش بەغدایە کە سەرۆک کۆمارەکەی کوردە و جێگری سەرۆکی پەرلەمانی کوردە و ئەنجومەنی وەزیرانی بەشێکی کوردە و سەفیرەکان بەشێکی کوردن و قاعدە عەسکەرەکان بەشێکی کوردن ئەو بەغدایە ئەو بەغداکەی جاران نییە.